بەشی هەشتم وانەی حەوت لەتکردنی پارچە ڕاستە هێڵ و گۆشەکان Bisecting line segments and angles. کاتێک پارچە ڕاستە هێڵێک لەت دەکەیت ئەوە دابەشی دەکەیت بۆ دوو بەشی جووت بوو خاڵی ناوەڕاست لە پارچە ڕاستە هێڵەکە بریتیە لەو خاڵەی دەکەوێتە ناوەڕاستی ڕێگای نێوان هەردوو کۆتاییەکەی خاڵی ناوەڕاست دوو پارچە ڕاستە هێڵەکە لەت دەکات بەم شێوەی خوارەوە پارچە ڕاستە هێڵێکمان هەیە خاڵێک لەتیان دەکات خاڵی ناوەڕاست دەبێت دوو پارچە ڕاستە هێڵی جووت بوو پارچە ڕاستە هێڵەکە بۆ خۆی 4 سانتیمە بەڵام بەم شێوەیە لەتی دەکەین دەبێتە دوو بە دوو کەواتە دوو پارچە ڕاستە هێڵەکە جووتن بەم شێوەیە پارچە ڕاستە هێڵەکە لەت دەکرێت چالاکیەکمان هەیە پێویستمان بە چەند کەرەستەیەک وەکو پڕگال و ڕاستە پارچە ڕاستە هێڵێک بچێشە و نایبنێ بە جیم بە جیم سەری پڕگالەکە لەسەر جیم دابنێ پڕگالەکە بکەوە زیاتر لە نیوەی پارچە ڕاستە هێڵەکە و کەوانەیەک بکێشە بە جیم ببڕێت بەم شێوەیە پارێزگاری لە کرانەوەی پڕگالەکە بکە مەهێڵە بجوڵێت ئەمجارە سەرەکەی لە خاڵی بە دابنێ وە کەوانەیەک بکێشە خاڵی یەکتر بڕینی کەوانەکان ناوبنێ دال ڕا بەم شێوەیە سەرەتا سەری پڕگالەکەمان لە جیمدانە هەمویمان نەکردەوە لێرەدا بڕیمان دواتر پارێزگاریمان لە کرانەوەی پڕگالەکە کرد ئەمجارە لە سەری بەماندانا دیسان کەوانەیەکمان چێشە بەم شێوەیە ئێستا چی دەکەین هەنگاوی دواتر ڕاستە هێڵ بەکاردێنین لەم خاڵە بۆ ئەم خاڵە پارچە ڕاستە هێڵێک دەشێشین بۆەوەی ئەم پارچە ڕاستە هێڵەی بەجیممان بۆ لەت بکات دالڕا تەوەری پارچە ڕاستە هێڵی بەجیم لە خاڵی سین وە سین ناوەڕاستی بەجیم کەواتە بەجیم لەت بوو بۆ دوو بەش لە خاڵی سین ناوی لێ دەنێن خاڵی سین ئەلێرە کە بە ڕاستە لەتمان کرد لێرەوە بۆ ئێرە ناوەڕاستەکەی لێ دەنێن خاڵی سین بەم شێوەیە زۆر زۆر ئاسانە دەتوانن تاقی بکەنەوە ئەم چالاکیە لەتکردنی گۆشەکان کاتێک تۆ گۆشەیەک لەت دەکەیت ئەوە گۆشەکە بۆ دوو بەشی جووت بوو دابەش دەکەیت لە نمونەی دواتر کە دێ بە دال گۆشەی جیم بە ڕە لەت دەکات کەواتە ڕە بە دال جووتە لەگەڵ دال بە جیم نمونەیەکمان هەیە گۆشەی دال بکێشە پاشان لەتی بکە گۆشەیەکمان هەیە بە پڕگال سەری پڕگالەکە لە خاڵی دال دادەنین کەوانەیەک دەچێشین لە هەردوو لای گۆشەی دال ببڕێت خاڵی یەکتر بڕینی کەوانەکە و لاکانی گۆشەکە ناوبنێ بەجیم بە سەرنج بدەن سەری پڕگالەکە لە گۆشەی دال دادەنین بەم شێوەیە کەوانەیەک دەچێشین بەم شێوەیە کەوانەیەک دەچێشین هەنگاوی دواتر چییە پارێزگاری لە کرانەوەی پڕگالەکە دەکەین سەری پڕگالەکە لەم خاڵە دادەنین نیو کەوانە یاخود کەوانەیەکی لەم شێوەیە دەچێشین لە ناوەڕاستی گۆشەکە کەوانەیەک دەچێشین دواتر سەری پڕگالەکە دەبینە گۆشەکەی سەرەوە خاڵەکەی سەرەوە لێرە دیسان کەوانەیەکی کە دەچێشین دواتر ڕاستە هێڵێک ڕاستەیەک دادەنین بەم ئاڕاستەیە کە ئەم خاڵە ببڕێت لەگەڵ سەری گۆشەکە کەواتە بەم شێوازە گۆشەکەمان لەت کرد کەواتە تیشکی دال ڕا کە ناومان لێنا دال ڕا تیشکی دال ڕا بریتیە لە لەتکەری گۆشەی دال کەواتە دال بە ڕا جووتە لەگەڵ ڕا دال جیم ئەوە ببوورن بە ئارەزووی خۆتان دەتوانن خاڵەکان ناوبنێن من بۆیە دامنەناوە
بۆی بە ئارزوی خۆتان ناوی لێ بنێن. هەر خاڵێک هەر گۆڕاوێکتان ویست لەسەر خاڵەکان دایبنێن و لەسەر کاغەز و پێنووس تاقی بکەنەوە بە خۆتان. پوختەی باسەکەمان چی بوو؟ کاتێک پارسە ڕاستەهێڵێک لەت دەکەیت، ئەوە دابەشی دەکەیت بۆ دوو بەشی جووت بوو. ئەو ڕاستەهێڵەی کە بەو خاڵەدا دەڕوات کە ڕاستەهێڵەکەی لەت کردووە پێی دەوترێت تەوەری پارچە ڕاستەهێڵ. کاتێک تۆ گۆشەیەک لەت دەکەیت، ئەوە گۆشەکە بۆ دوو بەشی جووت بوو دابەش دەکەیت. گۆشە بە تیشکێک لەت دەبێت. سپاس بۆ جێگرتنتان، بە هیوای تێگەیشتن و کاتێکی خۆش.